عائیشە خاتوون ئەفەرمێ، جارێکیان رسول اللە صلی اللە علیە وسلم هاتەوە ماڵەوە، فەرمێ منیش دوو جاریەم لەلا بوو، یعنی دوو کچۆڵەی بچکۆلە لەلام بووە، فەرمێ گۆرانیان ئەوت هیچی هی یوم البعاث، طبعا یومی بعاث یا بعاث ئەوە ڕۆژێکە لە بەینی ئەوس و خەزرەجا شەڕ ڕوویاوە، شەڕەکە زۆر گەرم بووە، زۆر قوڵ بووە، لە یەکتریان زۆر کوشتووە، لە یەکتریان زۆر بریندار کردووە، دوای هودنەیەکیان کردووە ڕایان گرتووە شەڕەکە. یەعنی تر کەسانێکی تیا بووە ئەو شەڕە قارەمانی زۆر نواندوە لە هەردوو لا بۆیە هەستاون کۆمەڵێ شیعریان وتووە بەسەر ئەو شەڕە و بەسەر ئەو قارەمانانەی شەڕەکەیان. ئیتر ئەو شیعرانە ئەوترایەوە لە ناو ئەوس و خەزرەجا بەردەوامی ئەو گۆرانیەکەیان بوو. باشە جوان گوێ گرن، دوو کچۆڵەکە بچکۆلە بوون، منداڵ بوون، ئەو گۆرانیان ئەوت هی ئەو ڕۆژە. یەعنی یەکەم گەورە نەبوون وایە؟ دووەمیش گۆرانیەکیان ئەوت کە باسی ئازایەتی و قارەمانی جوامێری دوو هۆزەکە شتێکی خراپی تیا نەبوو. ئەفەرمێ رسول الله صلی الله علیه وسلم کە سەیری کردوان و گۆرانیاڵن حول وجهه، یعنی ڕووی لێ وەرگێڕا، ڕووی کردە دیوارەکە وەکو بڵێ ئەمە مونکەرێکە و خراپەیەکە و من لەگەڵیانیم. باشە و دانەنیشتووە گوێیان بۆ بگرێ و بڵێ دەی بە قوربانە بیڵێن بیڵێن بەخوا باشیە. بۆیە وا ئەڵێم موشریکین ئەم حەدیثە وا تەفسیرەکەن بۆتان، یەک کچەکان ئەکەن بە دوو ئافرەتی گەورە، دوو گۆرانیەکە ئەکەن بە گۆرانی فاحیش و ڕەقس و سەما، سێش وات وێنای ڕەسوڵ اللە بۆ ئەکەن دانیشتوە چەپڵەی بۆ لێوە. باشە کەوە حەدیثەکەی لە صحیح بخاری و مسلم هاتووە. جا تەماشاکە ئەفەرمێ ئەبوبەکری صدیق هاتە ژوورەوە، لەو کاتە هاتە ژوورەوە فەرمووی عائشە خاتوون فەرمووی انتهرنی، لێم تووڕە بوو. ئەتوانێ لە شتێ تووڕە بێ ئەبوبەکری صدیق کە ئەو شتە حەرام نەبێ؟ ئەتوانێ بە دیار رسول الله صلی الله علیه و سلم لێی تووڕە بێ؟ ناتوانێ. ئەتوانێ ناوی بنێ مزمار الشیطان، ئاوازی شەیطان. وتی چۆن ئەبێ لە ماڵی رسول اللە صلی اللە علیە وسلم ئاوازی شەیتان ئەبێ؟ بەچی وت ئاوازی شەیتان؟ دوو کچۆڵە گۆرانی ئەڵێن بەسەر دوو هۆزە کە رسول اللە صلی اللە علیە وسلم گوێیان لێ ناگرێ. وت ئاوازی شەیتان. بێن پێش شای خۆت ئەو گۆرانیانەی کە تۆ ئیشی پێەکەی بۆ مناڵان لە ماڵ بۆ باشە چ جای ئەو گۆرانیانەی کە ئیتر مەستە بی بە دیاریانەوە کە بەسەر خوشک و ژن و دایک و کچ و شتی تۆیە زۆر تەبیعیشە بەلاتەوە هەرچی گۆرانیەکە ئەڵێ سنگی وایە و ئەمەی وایە و سمتی وایە و ئەمی بەسەر خوشک و دایک و ژن و کچی خەڵکە ئەو خەڵکەش دانیشتە سەری بۆ لەقێنێ چەپڵەی بۆ لا باشێ جا تخوا میلەتێ ئامادە بێ گوێ بگرێ لە کەسێ کە بەسەر ناموسیا گۆرانی هەڵایە بچ میلەتێ ها ئەبێ چ خێرێکی تیا بێ؟ ئەبێ چ سوودێکی تیا بێ؟ چ کەڵکێکی تیا بێ؟ ئەفەرمێ وتیەوە ئاوازی شەیتان و لە ماڵی ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم چۆن شتی وا بێ؟ نابێ. قەدەغەی کرد. ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم تووڕە بوو لە ئەبوبەکر صدیق بڵێەوە ئاوازی شەیتان نییە؟ نا، بۆ لەبەرئەوەی ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم خۆشی بە ئاوازی شەیتان ئەزانی و بە سەوتێکی مەلعونی ئەزانی کە ئەیفەرموو انی نهیت عن صوتین ملعونین فاجرین. بە نەسی حەدیث ئەیفەرموو من قەدەغەم لێکراوە لە دوو دەنگی مەلعون بە نەفرەت لێکراو فاجر کە خاوەنەکەی کەسێکی فاجرێک ناو دەنگی لێ نایەتە دەرەوە. ئەو دوو دەنگەش چین؟ مزمار عند النعمە، ئاواز چڕین لە کاتێکا نیعمەتێ تووشە بێ، و رنة عند المصیبە، و شیوەن کردن کاتێک موسیبەتت تووشە بێ. هەردووکی بەچی ناوە؟ دوو دەنگی مەلعون، خاوەنەکەشیان فاسیق و فاجرە. ئێستا کێ ئەمە حەڵاڵەکا ئەم دەنگە مەلعونانە کە میزماری شەیتانە کە دەنگێکی مەلعونە؟ دەجال و موشریکین حەڵاڵی ئەکەن. باشە ئەڵێنەوە سەماع و ئەوە خۆش، دەنگی خۆش هەر خۆش. ئەڵێ بولبول دەنگی خۆش نییە؟ ها؟ ئێ تۆ گوێ لە دەنگی بولبول ئەگری؟ ئێ ئەو کچەش دەنگی خۆشە گۆرانی و بۆڵە گوێ لێگرە، ئەو کوڕە دەنگی خۆشە کچەکە گۆرانی و بۆڵە گوێ لێگرە. وا ئەخر بڵێ لەعنەتی اللە لێ بێ. قەتادە فەرمێ دەنگی بولبول دەنگی خۆش تەسبیحە، تەسبیحە. ئەڵێ اللە جل جلاله تەسبیحاتەکەی ئاوا فێر کردو، یسبح لله ما فی السماوات وما فی الارض. اللە سبحانە وتعالی تەسبیحاتەکەی بۆ ئاوا داناوە، من گوێ لە تەسبیحاتەکەی ئەگرم بۆیە خۆشە. باشە یعنی ئەو بابەتەکە ئاوایە. باشە بۆچی نابێ گوێ لە دەنگی گوێ درێژ بگری؟ ها شەیتانە بینەوە پەنا بە ئەڵڵا بگری. وەکو چۆن ئەوەش ئەسەڕێ کاکە میزماری شەیتان ئەڵێ. وایە یان نا؟ میزماری شەیتان ئەڵێ کە نەبی گوێ لێگری حەرامە وەکو گوێ درێژ. باشە ئەگەر گوێ درێژ تەکلیفی لەسەر نییە بۆی نانووسرێ و بۆشی نووسرێ تەکلیفشی لەسەرە، یعنی لە گوێ درێژ باری قورسترە بێ لە قیامەت. بۆیە بێ ئاگاداری ئەو بابەتانە بێ. ئێ کەڵەشێر بۆچی ئەفەرمێ مەلائیکەت ئەبینێ تەسبیحەکە؟ تەسبیحەکە برا تۆ چۆن ئەتوانی تەسبیحاتی پەلەوەرەکان یەکسان کەی بە مزماڕی شەیتان؟ ها وەکو یەکسانی کەی بە سەڕەی گوێ درێژ؟ خۆ ناتوانی، ئێویش ناتوانی برا. جا بۆیە فەرمێ چی؟ فەرمووی رسول الله صلی الله علیه وسلم لێیان گەڕێ قەیناک وەکو سەماحێک بۆیان لەبەر دوو هۆکار، لەبەر سێ هۆکار، یەک مناڵن، دوو گۆرانیەکەیان شیعرێکی کۆنە بەسەر ئەو دوو هۆزەیە، سێش یەوم عید ڕۆژی جەژنە، ڕۆژی جەژنە ڕۆژی توڕەبوون لە خەڵک نییە، بۆیە عولەما فەرموودە ئەو بەشەیەکن بە بەڵگە لەسەرەوەی لە ڕۆژی جەژنە ئەگەر بێت و کەسانێ ببینی خەریکی هەڵەیەکیش بن تۆ زۆر قورسی ناکەی لەسەری و زۆر لێی توڕە نابی، دڵی ناشکێنی نایشکێنی تۆ عاجزی کەی، چونکە ڕۆژی جەژنەکە خۆی یەک ڕۆژە تۆ لێی توڕە بووی تا ئێوارە مۆ نەبێ و بێتاقەتە بێ و جەژن ناکەی. کێ جەژنەکەی لێ سەلب کرد؟ تۆ. بۆیە رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی لێی گەڕێ لەسەر ئەو هەڵەیە مەیان شکێنەرەوە با جەژنەکەیان لێ تێک نەچێ. جا فەرمێ جەژن بوو یلعب السودان یەعنی ڕەشپێستەکانی حەبەشە هاتبوون یارییان ئەکرد بە چی؟ بە دەرەق و حیراب واتە بە درع و ڕم و ئەو بابەتانە استعراضیان ئەکرد عەرضیان ئەکرد و ئەوە ڕوونیشە کە عەیشە خاتوون خۆشی ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم مەجالی ئەدام تەماشای کەم دایەپۆشیم بە عەباکەی لە پەنجەرەی ماڵەکەمەوە لە سوچێکەوە سەیری ئەو یاری و عەرض و شتەم ئەکرد. چ تێگەشتن لەو بابەتە؟ و ئەم حەدیثە موشریکین ئەیهێنن ئەیکەن بە بەڵگە لەسەر ڕەقس و سەما و گۆرانی و مۆسیقا کە دروستە و بڕۆن گوێی لێگرن و ئاوەتانێ رسول اللە صلی اللە علیە وسلم خۆشی وای کردووە. ئاوا شیەکردنەوە بۆ خەڵک هەڵمەخەڵەتێن بەوانە. بگرە حەدیثەکە بەڵگەی حەرامیەتیەتی نەک دروست بوونی.